سڵاوتان لێبێتن دیارە شەوی ڕابردوو کاتژمێر یەکی شەو ئۆتۆمبیلێکی بارهەڵگر لە پردی یەکەمی زارگەلی کە لە نێو خەلیفان بە ئیدارەی سۆرانەوە بەستێتەوە کەوا بارهەڵگرەکە شیشی پتەوی هەڵگرتووە لە کاتی سوڕانەوەی خۆی کێشاوە بەو پردەدا بەشێکی پردەکەی داڕماندووە و زیانی زۆری بەرکەوتووە لە ئێستادا تەنها یەک سایدی پردەکە ڕێگا هەیە ئۆتۆمبیل ئەتوانن هاتوچۆی پێدا بکەن بەشەکەی تری بەهۆی کەوتنی مەترسی لەسەرە و داڕماوە وە کە بینن لە دیمەنەکاندا ئەو شیشە پتەوانەی کەوا بارهەڵگرەکە هەڵیگرتبووە بە بەشێک لە پردەکە ئەکەوێت و بەشێکی لێدا ئەڕمێنێتن زەرەر و زیانی زۆری پێکەوتووە لە ئێستادا ئەم بەشەی شیاو نییە کەوا ئۆتۆمبیلی هاتوچۆی پێدا بکەن. دیارە ئۆتۆمبیلەکە بار هەڵگر بووە و خۆی پێدا کێشاوە ئەم ساڵ ئەمە سێم حاڵەتە لە ئیداری سۆران ڕوو ئەداتن کە ئۆتۆمبیلی بارهەڵگر خۆی ئەکێشێتن بە پردەکاندا و ئەمە سێیەم پردە کە لە ئەمساڵدا ئەکەوێت و گرفتی هاوچۆ دروست ئەبێتن. وەک ئەبینین لە دیمەنەکان تەنها یەکێک لە سایدەکە هاتوچۆی پێدا ئەکرێتن. ئەمڕۆ کە ڕۆژی هەینیە ئۆتۆمبیلێکی زۆر هاتوچۆ بەم ڕێگایەدا ئەکەن چونکە ناوچەیەکی گەشتیاریە و ڕێگایەکی سەرەکی هاتوچۆیە کەوا هاوڵاتیان بۆ گەشت و سەیران بەکاری دێنن. هەروەها ئیداری سۆران ئەبەستێتەوە بە پارێزگای هەولێر. لە ئێستادا تیمەکانی ڕێگاوبان لە ئیدارەی سۆران هاتوونەتە ناوچەکە، سەرقاڵی دانانی ڕێگای بەدیلن و کاری تێدا ئەکەن لە هەمان شوێن. لێرەدا لولەی ئاسنینی ئاوبەر بەکار ئەێنن، هەوڵەدەن ڕێگای بەدیل بکەنەوە بۆ ئەوەی ڕێگای بەدیل هەبێتن و دواتر دەست بە چاکردنەوەی ئەم پردە بکەن. وەک ئاماژەمان پێدا ڕێگاکە قەرەباڵغی زۆری لەسەرە بەهۆی ئەوەی کە ناوچەیەکی گەشتیاریە و ڕۆژی هەینیە هاوڵاتیان لە ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستان دێنە ئێرە بۆ گەشت و سەیران بەکاری دەهێنرێ ئەم ڕێگایە. هەروەها جگە لەوەش ڕێگایەکی بازرگانیە کەوا مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران ئەبەستێتەوە بە پارێزگای هەولێر. لێرەدا بەشێک لە پردەکە لە هەردوو سەری پردەکە درزی بردووە وەک لە دیمەنەکاندا دیارە لێرە درزێکی گەورەشی بردووە چونکە بەهۆی ئەو قورساییەی کە بارهەڵگرەکە هەڵیگربووە ئەم شیشانە گەر هاوکارم یارمەتیدەرم بێتن ئەم ئاسنە پتەوانە کە هەڵیگربووە هەریەکیان چەند تەنێکن قورساییەکی زۆر بووە کە بەر پردەکە کەوتووە ئەمە وای کردووە کە زەرەر و زیانی زۆر بەر پردەکە بکەوێتن و تەنها لە ئێستادا ئەتوانرێتن یەک سایدی ڕێگاکە بەکار بهێنرێتن. هاتوچۆی سۆران بڵاوی کردوتەوە ئۆتۆمبیلی بارهەڵگر ناتوانن لە ئێستادا هاتوچۆ بێرەدا بکەن. بەڕێوەبەری ڕێگاوبانی سۆران کا خسرەت لێرە. کا خسرەت سڵاوتان لێبێتن، هەوڵەکانی ئێوە چین بۆ چاکردنەوەی ئەم پردە؟ سڵاوتان لێبێت. بەداخەوە شەوە ڕابردوو بەهۆی ڕووداوێکی هاتوچۆ زیانێکی گەورە بە پردی خەلیفان کەوت کە دەکەوتە سەر ڕێگای هامڵتون. لە کاتژمێری کونیشەوە ئەمە تیمەکانمان ڕاسپارد و بە خۆشمان مەدانی سەرپەرشتی تیمەکانمان کرد و وەزارەتی ئاوەدانکردنەوەمان لێ ئاگادار کردەوە. بەڕێوەبەرایەتی گشتی جەنابی سەرپەرشتار بە خۆیان لێرە بوون. ئێستا سەرقاڵی ئەوەین کە بتوانن ڕێگایەکی بەدیل دروست کەن کە هەموو جۆرە ئۆتۆمبیلێک بتوان هاتوچۆ لەم ڕێگا بەدیلەن بکات. تا کەی ئەتوانن ئەمڕۆ کارەکان تەواو بن لە ڕێگای بەدیل؟ تا چەند کاتژمێرێکی دیکە ئینشاڵڵا ئەگەر هیچ گرفتێکی دیکە نەهێتە پێش ڕێگای بەدیل تەواو دەبیتن و هەوڵ دەدەین شتێک وا بکەین ئەگەر کاتێک گونجاو بیتن بەلانی کەمەوە تا 6 کاتژمێری دیکە ڕێکە بکرێتەوە. بەڵام لە قوناغی یەکەم دەبیت هەوڵی ئەوەی بدەن کە سارە بچووکان ئەمجا لە دوای سارە بارەکە بەسەردا بچوو. زۆر سپاس کاک خسرەت بەڕێوبەری ڕێگاوبانی سۆران کە لەگەڵمان بوو. هاتوچۆی سۆرانیش ڕاگەیەنراوێکی بڵاو کردوێتەوە لە ئێستادا بارهەڵگر بە تەواوی قەدەغە کراون کە هەم کە لە هەولێرەوە بەرەو سۆران دێن یاخود لە حاجی ئۆمەرانەوە بەرەو هەولێر دەڕۆن قەدەغە کراون بۆی ئەمڕۆکە هاتوچۆ نەکەن بەم ڕێگایەدا چونکە ڕێگاکە هیچ شیاو نییە بۆ هاتوچۆی بارهەڵگر تەنها ئەوەی هەیە ئۆتۆمبیلی بچووک هاتوچۆ بە ڕێگاکەدا ئەکات و سەرەڕای ئەمەش قەرەباڵغی لە ناوچەکە دروست بووە بەهۆی ئەوەی تەنها یەک ساید ڕێگای پێ ئەدرێتن هاتوچۆی تێدا بکرێت. بەڵێ من ئەگەڕێمەوە لای ئێوە.